پاشانیش لەو تەقریرانی کە لەسەر ئەو سەرۆ سامانەی لە لای خامەنە ئیکۆبێت و کاڵە زیاد لە 45 ملیارد دۆلار لە بەردەستی ئەوە هەیە وەکو خومسی ئیمان. خومس لای شیعەکانەوەیە کە دەستکەوتی خۆی چەندە یەک لەسەر پێنجی ئەدا بە ئیمام بە مەرجعیەتەکەی. ئەمە جگەلەوەی لەو سەرجادانە هەر بینی 100 مەتر 200 مەتر سندوقێکی تەبەڕعات دانراوە کە خەڵک خێری تێکە بە درێژایی هەموو ئێران. ئەمە سندوقی خێر و خێراتێکە ڕات و وەلای ڕاهبەر وەلای خامەنەی. بۆیە خامەنەئی ڕاستە خۆ ئەو مڵکی شەخصی خۆی نییە لە لای بێ. بەڵام خامەنەی 45 ملیارد دۆلاری لەبەردەستایە بۆ کوێی سەرفەکات و بۆ بڵاوکردنەوەی تەشەیوعەکە لە وڵات و لە وڵات بۆ ناردنی ساروخ بۆ ئەمنیەت ئەنجا کە زۆر محتاجە بن مەجبورە بن بێن ئەمجارە لە عێراق عێراق بدۆشن بۆی خۆیان استیفادەکە بکەن. بۆیە ئێستا عێراق لە بەشی شیعەکەی و ئێستاوا کوردستانش زۆنی سەوزیان کەوتۆتە بەردەست و نەوتی کەرکووگە زن ئەوەی کە عراقیان کردو یەکەم بە بازاری ساخکردنەوەی کاڵاکانیان دووهەم وەرگرتنی هەموو شتێک کە لێوە دێ. کام شتەی لە ئێران ڕەواجی نییە ئەی هەرنوو بۆ ناو شیعەکانی عراق هەروە بۆ کوردستانیش ئێستا بۆی لەوێ ڕەواجی هەزاران بە هەزاران یعنی هەزاران شەریکە هەیە کەواوو کابرای ئێرانی هەست پێ ئەکا یەکەم شت کە بۆچی بێنانە لەبەر ڕقی لە ڕژێمەکە هەستاوە.